کابونەوەکە بۆ گفتوگۆ بوو لەسەر کەموکوڕی و پێداویستی ئەو فەرمانگانەی کە ئیتیحادین سەر بە عێراقن پێداویستیان هەیە، داواکاریان هەیە، کەموکوڕیان هەیە. قسەمان لەسەر پێداویستی فەرمانگەکان کرد، قسەمان لەسەر بەنداوی دەڵگە کرد کە بڕیاری بۆ دەرچووە، لەسەر مەرزی کێلێ، لەسەر هەر پێداویستیەکی تری ئیتیحادی کە پەیوەست بەم ناوچە بێت و لە بەغدا بێ بۆ ئەوەی بتوانین هەوڵی زیاتر بین تاکو داواکاری ئەم فەرمانگانە و ئەم ناوچەیە جێبەجێ بکەین. ئێمە ڕێکخراوی کوردستان بۆ هەمووان باوکاری ڕێکخراوی ئێنئیدی مدیچی پرۆژەیەکمانێ بە ناوی پرۆژەی پادێزگای سلێمانی و نوێنەدانی لە ئەنجومەنی نوێنەدانی عێراق و ئەنجومەنی پادێزگای سلێمانی. لەڕێی ئەم پرۆژێ ئێمە چاودێری و هەڵسەنگاندن و بەدواداچوون بۆ نوێنەدانی هەڵبژێردراوی پادێزگای سلێمانی ەکەین و ساڵانە چەند چالاکیەک و گفتوگۆیەکی کراوە لە نێوان پەرلەمانتارەکان و هەروەها دائیرە ئیتیحادیەکان لە سنووری ئیدارەی ڕاپەڕین، ئیدارەی گەرمیان و هەروەها پادێزگای هەڵەبجە و پادێزگای سلێمانی ئەنجامەدەین.